زور هي لو حالاتي كهمنا طلبة من هي إستا أو شو إن أوارنا يتر إمكانيتي أنا شون كرجع وبان كان تو براو تو بدست دعشوا هي خلكي جندا دورا كاني شاركة براسي ناتوانن فريقون بين بونا وشاركوا بلام إما لو زان كويدا جورا علاجك من كردو أوي دبي دالين أقسام داخلي بلين شو دانشتين بو طلبة كان من دابين كردو لناوي زان كو كدا أواني إستا کەسوکاریان ئاوارە بوونەتەوە زۆربەیانیش تەبانەتونە بۆ کوردستان بەڕاستی خۆیان لەوێ ماونەتەوە ناو ئەو شوێنانە جێمان بۆیان دابین کردو وەڵاهی بەڕاستی بەس تەنها لە کۆلیژەکەی من 120 تەلەبە هەیە لە کۆلیژی پەروەردە نزیکەی 600 تەلەبەی ئاوارەمان هەیە طبعا کێشەیەکی تش دروست بووە بەدەست ئەو تەلەبانەوە بڕێ تەلەبەمانش هەیە لە زانکۆکانی شارەکانی موسڵ و ڕەمادی و تکریتەوە هاتوون چونکەوانە زانکۆکانیان خۆتان نەزانن کە ئێستا این بوو ڕووخاوەتەوە دوای ئەوەی داعش لە شاری تکری دەرچوو ئەو شارەکانی تر هەر بەدەستی داعشەوەیە بەڕاستی ئەو تەلەبانە بوونە جێگای ناڕەحەتیش بە هەندێکی بە شێوەیەکی تر یعنی هەیە لێیان تەئسیری بۆ بە ئەفکاری داعشە و ئێستا هاتووە بۆ ناو زانکۆکەمان ئەوە کێشەیەکی بۆ مانی دروست کردووە بەڕاستی من لێرە داوا ئەکەم لە کوردستان و لە بەڕێوەبەرانی کوردستان لێرە وریابن لەو جۆرە تەلەبانە بەڕاستی هەیە ناویان ئەفکاریان تەئسیر بۆ بە ئەفکاری تۆ خۆ دەزانن ساڵێکە لەگەڵ ئەوانە ژیاون ئەنجا ئێستا دەرچوونەتە دەرەوە ئێمە بەڕاستی لە زانکۆکەمان ئیشی ئەوەیان کرد بۆمبیان هێناوە ناو زانکۆکە لە با هاوردیان و بە ڕەحمەتی خودا توانیمان بیان گرین و دەرچوو لەو تەلەبە ئاوارەن کە لە زانکۆ یەمەنین لەو زانکۆانەوە هاتون کە ئێستا بەدەستی داعشوو ئەمە تەنیا بەس وەکو خزمەتێکی بچوو بۆ شەیدانی کورد و کوردستان ئەمە وێنەی خۆم بە تەنیا ئەمەم کردووە و لەگەڵ کوڕێکی ئامەزایتر ماوێنەی لە لیوە حسێن مەسوورمان کردووە باوکاری و وێنەی شەیدانی تری لە نۆرۆزە شەیدانی تریش برای گەورە زۆر سپاسی حەمویانەکەم زۆر مەمنون کەناڵەکەتانیش هەجاری کوردە هەجاری من نەبوو چاوەکەم زۆر مەمنی ئەم جەماعەتە هەموویانم یخوا بەخێر منوبان چاو من وەکو کوڕی شەید هەژاری ئاسایش زۆر سپاسی ئەم خەڵکاکەم کە هەڵسان بە ئەم ئەرکەی کە کێشایانە بۆ ئێمە زۆر زۆر سپاسیانەکەی بۆ من دووبار ئەو بەڵێن دووپات ئەەکەمەوە کە لەسەر ڕێبازەکەی باوکم بەردەوام بم قەت جێگەی چۆڵ ناکەم زۆر زۆر سپاسانەکەم بە خەراتنی ئێوەشەکەم زۆر سپاس